دوای ئەوی لیژنەی ناوچە کوردستانیەکان سەردانی قەزای مەخموری کرد و لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان لە مەخمور کۆبووەوە. کۆمەڵێک کێشە و گرفت چ لە ڕووی ئەمنی بێت چ لە ڕووی خزمەتگوزاری بێ ئاراستەی لیژنەکەمان کرا و بە پێی ئەوەی لیژنەی ناوچە کوردستانیەکان سەرپەرشتی ئەو ناوچە کوردستانیە دەکات و قەزای مەخموریش یەکێکە لەو ناوچانەی کە هەم پارێزگای هەولێر هەمیش پارێزگای نەینەوا سەرپەرشتی ئەو قەزایە دەکەن. بۆیە پێمان باش بووەکو لیژنە بانگشتی هەردوو بەڕێز پارێزگاری هەولێر و جێگیری پارێزگاری نەینەوا بکەین. بەخۆشحاڵیەوە بانگشتەکەی ئێمان قبول کرد و ئەمڕۆ لە کۆبنەوەی لیژنەی ناوچە کوردستانەکان لەگەڵمان ئامادە بوون. ئەو کێشە و گرفتانە هەموو بە راپۆرتێک ئاراستەی هەردوو لە بەڕێزان کرا بۆ ئەوەی کاری لەسەر بکەن. پێشنیازەکانی ئێمە لە ڕووی ئەمنی و خزمەتگوزاری بوو. ئەو خزمەتگوزاریانەی کە پێویستە لە مەخمور بکرێت کە ئاراستەی ئێمە کرابوت کۆمەڵی خزمەتگوزاری بوو، ئەوە ئاراستەی ئەگەر پەیوەست بێ بە پارێزگای نەینەوە ئاراستەی بەڕێزجێگیری پارێزگاری نەینەوامان کرد و ئەگەر پەیوەست بێ بە پارێزگای هەولێریش ئاراستەی بەڕێز پارێزگاری هەولێرمان کرد.